پڕۆژەی پاراستنی ئاژەڵانی بێلانە پڕۆژەیەکی زۆر گرنگە، نەک تەنها بۆ ئاژەڵان خۆیان، بەڵکو هاوکات مرۆڤەکان، لەبەرەوەی کە مرۆڤ و ئاژەڵەکان پێکەوە ژین، ئەم ئیکۆسیستمە هی هەموومانە، هەر بە تەنیا هی مرۆڤ نییە. زۆر زۆر پێویستە کە ئێمە ئاگامان لەم پڕۆژانە بێت. وەکو کۆمپانیای ئاسیاسێڵ هەر وەک چۆن لە خەمی ئینسان و مرۆڤەکان و کۆمەڵگایا بووین، بە هەمان شێوە بێ ئەو ئەمەش دەستپێشخەری تیا بکەین. بۆیە ئەمڕۆ بە باوەڕێکی زۆرەوە هاتووین و بەشدارین تیایا و بە شێوەی مادی و مەعنەوی دەستمان ئەبێت لە سەرخستنی ئەم پڕۆژەیە. shelter ێکی گەورە دروست دەکەین بۆ پاراستنی ئاژەڵان و ئەو ئاژەڵانەی کە چارەسەریان بۆ کرێت دوای ئەوەی کە بریندارە بن یان بە هەر حاڵەتێک یان نەخۆشن یان لە veterinary یەکانەوە کاریان تیا کرێت و نەشتەرگەریان بۆ کرێت، لەو shelter ەیە ئەپارێزرێن و بەخێوە کرێن بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی تەندروستی. دواتر ئەو هاوڵاتیانەی کە پێویستیان بۆیە ئاژەڵی ماڵیان هەبێت دەتوانن بێن لەو shelter ە ئاژەڵەکانیان وەربگرن. دیارە ئەوە هەواڵێکی زۆر خۆش بوو کە ئەمڕۆ کۆمپانیای ئاسیاسێڵ ئەوەی ڕاگەیاند کە پەناگەیەک دروست دەکات کە جێگەی 200 ئاژەڵی لێ بێتەوە، ئەتوانێ ئەو ئاژەڵانە هەمووی لە خۆ بگرێت لە سنووری محافزەی سلێمانییە، بەڵام ئەمە بە تەنها کەمە، بەڵکم دەبێت لە پارێزگاکانی تریشا پەناگە دروست بکرێت کە ئەمە زیاتر ئەرکی حکومەتە و ئەرکی ئەو لایەنانەی ترە کە پەیوەندیدارن بەو قەزیەیە. ئەم پڕۆژەی ئێمە بە تەنیا پاراستنی مرۆڤ ئاژەڵ نییە لە دەستی مرۆڤ، بەڵکو مرۆڤیشە لە ئاژەڵ، هەردوو شتی بە یەکەوە. من ئەمەوێ سوپاسی کۆمپانیای ئاسیا سێڵ بکەم کە سپۆنسەری گەورەی ئەم ئیشە بووە، وەعدیان پێیاوین و تا ئیشی لەسەرەکەن، لە بەیەکەوە ئیشەکەین بۆ دروستکردنی shelter ێکی نیشتیمانی لە سلێمانی. ئەوە دەستپێشخەریکی زۆر گەورە بوو، کارێکی مرۆییە و کارێک هەر دیمەنێکی شارستانی و زۆر جوانەیە بە شارەکەی ئێمە و ئەو هەموو نوێنەرایەتی وەزارەتەکان هەیە، نوێنەرایەتی کونسوڵگەریەکان هەیە، خەڵکی توریست دێتە سەر ئەم شارە، یعنی نابێ پشیلەیەک ئەفریقێتەوە بەسەر جادە، ئەمە ڕۆحی هەیە، ئازارە چێژێ، سەگێک لەوێ بێچوەکانی تەقەی لێکرێ. بۆیە ئێمە ئەوە هەدەفێکی زۆر زۆر گەورەیە دروستکردنی shelter ەکە. سوپاسی ئاساسیەڵ ئەکەم کە بەڕاستی دەستپێشخەری کرد و لە یەکەم ڕۆژە ئامادەیی دەربڕی بۆ دروستکردنی ئەو shelter ە بە هاوکاری ڕێکخراوەکانی ئاژەڵان و ئێمە بتوانین سەرپەرشتی بکەین.